لەوانەکەی پێشوو نەقەشە لەسەر ئەوە کرا. لاسرا پرسیارێکە لەوانەیە هەندێکمان یا زۆرێکمان ئەم پرسیارەمان کردبێ، بۆچی کەسێک باشە بەڵام منداڵەکانی خراپ دەردەچن؟ ئەی بۆچی کەسێک خراپە کەچی منداڵەکانی چاک دەردەچن؟ تەبعەن ئەو تەسەورەش هەیە، جاری وا هەیە تەسەورێکی کۆمەڵایەتیە، چونکە وا بیر دەکاتەوە کە جگە لەوەی کە پەروەردە، پەروەردەکردن بە مانای فێرکردن و ڕاهێنان و بە مانای ئەو ژینگە پەروەردەیی کە هەیە، جگە لەوە هیچ شتێکی تر تەسیری لەسەر ئینسان نییە. بۆیە وا بیر دەکەنەوە کە کەسی خراپ لە خراپ دەکەوێتەوە. بۆچی؟ چونکە لە بیەی ئەو بیەی تایەتی خراپە ئەویش خراپ دەردەچێت و بیەکە خراپی دەکات. وە کەسی چاکیش بیەکە چاکی دەکات، یانی ئینسان خۆی هیچ ویستێکی لە چاک بوونا نیە، یانی ئەو نیە ئیختیاری ئەوە دەکات چاک بێ یا چاک نەبێ، هەر لە منداڵیەوە بە چاکی دروستی دەکەن، ئەو ژینگەیە وا دروستی دەکات کە چاک بێت، یا لە منداڵیەوە بە خراپی دروستی دەکەن و وا دروستی دەکەن کە خراپ بێت. تەوان ئەم تەسەورە هەر لە ئەساسەوە یانی بیرکردنەوەی لە شتەکانی دابەش کردووە بۆ دوو جۆر لە بیرکردنەوە. کاتێک ئێمە دێین بۆ فەلسەفەی ئەوروپی دوو تەسەور هەیە، یەکێکیان تەسەورەکەی جۆن لۆک و ئەنگلۆ سەکسۆنەکانە، ئەوانە پێیان وایە مرۆڤ لاپەڕەیەکی سپییە، لە دەوروبەرەکەی هەرچی لەسەر نووسی ئەویش دواتر ئەوە دەکات بە کردار و ئەوە دەڵێتەوە. یانی دەوروبەرەکە مرۆڤەکە دروست دەکا، یانی لەناو مرۆڤا حیچ شتێک نییە. مرۆڤ تەبعەن ئەم تەسەورە بەرەو ئەوەمان دەبا کە ئێمە وا بیر بکەینەوە ئینسان لە ژێر جەبری ژینگەکایەتی و زۆر جاریش لەوانەیە لای خۆمان بڵێین ئێمە دەوروبەرەکە وای کردووە کە ئێمە نەتوانین چاک بین، ئەگەر دەوروبەرەکەمان چاک بوایە ئێمەش چاک دەبووین. کەواتە ئەوەی کە حوکمی تۆ دەکات چییە؟ دەوروبەرەکەیە، تۆ نیت. ئەی ئەگەر تۆش نەبووی، کەواتە ئەوەی دواتر ئەو چاکەیە کە تۆ دەیکەیت دەوروبەرەکە بەهۆی کاریگەری دەوروبەرەکەوە، ئەو کاتە تۆ نەتکردووە. ئەوە دەوروبەرەکە پێی کردوویت، نەک کردووتە، پێی کردوویت. ئەمە پێکردنە، نەک کردن. بەڵام ئێمە وا بیر دەکەینەوە کە کردنە، ئێمە بیرمان دەچێتەوە کە پێمان دەکرێت، ئەم شتانەمان پێ دەکرێن. بۆچی؟ چونکە ئەسڵەن خۆمان وەکو فاعلێک، وەکو کارایەک لەبیر چۆتەوە، وەکو کەسێک کە توانای ئەوەی هەیە بکات، کارێک بکات و ویستی تایە، ئەم ویستەمان فەرامۆش کردووە. لەبەرئەوە لێرەوە دەڵێین چی؟ دەڵێین دەوروبەرەکەیە، خەتای دەوروبەرەکەیە، خەتای ئێمە نییە، دەوروبەرەکە نایەڵێ ئێمە چاک بین. جا ئەم مناقەشەی وانەکانی پێشوو لەبارەی ئەوەوە بوو، ئێستاش مناقەشەکە گفتوگۆکەی سوکرات و پرۆتاگۆراس درێژەی هەیە. دواتر سوکرات دوای ئەوە کە پرۆتاگۆراس لە خوتبە درێژەکەی دەبێتەوە و سوکرات هەم دیسان پرسیار دەکاتەوە. دەڵێ ئایا چاکە، مەبەستم لێرە چاکە بە فەزیلەتم من بە چاکە تەرجەمە کردووە لێرە، یەک شتە و دادوەری و دانایی کارەکی و خۆپارێزی بەشێکن لێی، یان ئەوانەی ناوم بردن هەموویان ناون بۆ هەمان شت؟ ئەمە ئەو پرسیارەیە کە هێشتا چاوەڕێی وەڵامەکەی دەکەم. تەبعەن مەبەستی لە دادوەری و دانایی کارەکی و خۆپارێزی و ئەمانە هەمووی پرۆتاگۆراس لە قسەکانی خۆیا بەکاریان دێنێ. یان ئەم وشانە دەڵێ. ئەوەنا هی تر هەیە تۆ دەتوانی فەزیلەتەکانی تریشی بخەیتە سەر. ئەڵێ ئایا ئەمانە بەشێکن لە چاکە؟ ئایا چاکە یەک شتە و دادوەری و دانایی کارەکی و خۆپارێزی بەشێکن لێی، یانی بەشێکن لەو چاکەیە، یان ئەوانە ناو ئەوانەی ناوم بردن هەموویان ناون بۆ هەمان شت؟ یانی لێرە پرسیارەکە جیاوازە کە ئێمە بڵێن بەشێکن لەو شتە لەگەڵ ئەوەی بڵێن ئەو شتەن. کاتێ دەڵێن ئەو شتەن یانی ئەوە ئەوەیە. یانی مە بنەمای ناسنامە هەویە، بنەمای هەویە دەڵێ ئەو شتە ئەو شتەیە. یانی بۆ نمونە ئاو ئاوە. ئاو ئاوە ئەمە یانی ئاو هەمان خۆیەتی. ئایا فەزیلەتەکان لە نێوان خۆیانا هەمانیەتیان تیایە؟ یانی دادوەری هەمان بەخشندەییە؟ یانی بەخشندەیی دادوەریە؟ کە دەڵێن بەخشندەیی دادوەریە یانی فڵان فڵانە. یانی پێوەندیەکە پێوەندی ناسنامەیە. وەکۆ وایە بڵێی ئەوە ئەوەیە. جا لێرەوە فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە بڵێین ئەوانە بەشێکن لە هەمان شت. ئەگەر بەشێک بوون لە هەمان شت، ئەوە هەر بەشە بوونێکی سەربەخۆی هەیە، کەواتە ئەم بەشە ئەو ئەو بەشی تریان نییە. جا لێرە مناقەشەکە درێژە دەکێشێ بۆ جیاکردنەوەی دوو جۆر لە بەش کە لە وانەکانی وابزانم سروشناسیا بە وردی جیامان کردنەوە. من یەکێکیانم بە پارچە ناوبرد ئەوی تریان بە بەش، فەرقی بەش و پارچەشمان دیاری کرد کە چین. ئەڵێ ئەمە ئەو پرسیارەیە کە من داوای وەڵامەکەی دەکەم، ئایا ئەمانە بەشی بەشی چاکەن یا ئەمانە کۆمەڵێ ناون ئێمە لە هەمان شتمان ناوە کە چاکەن، یانی ئەمە تەنها کۆمەڵێ ناوە. ئەوانە خۆیان بەبێ ناوە ناوەکانیان جیاوازە، ئەوانە خۆیان لە خۆیانا چین؟ هەمان شتن. بۆ نموونە عەدالەت ناوێکە بۆ چاکە، بەخشندەیی ناوێکی تری چاکەیە. ئەوانە خۆیان عەدالەت و بەخشندەیی دوو شتی جیا نین، هەمان شتن بەڵام دوو ناوی جیاوازیان هەیە. ئەمە وەکو وایە کە دەڵێین خوا کۆمەڵێ ناوی هەیە، خوا هەر خۆیەتی بەڵام ناوەکان چییە؟ ناون بۆ هەمان ئەوەی کە هەیە، یانی بۆ هەمان شت. جا ئەوەی سوکرات لێرە دەیڵێ دەڵێ ئایا عەدالەت و دادوەری و مێرەبانی و ئەم چاکانە هەمووی ناوی جیاجیان ئێمە لەوەمان ناوە کە چاکە یا وەکو ئەمانە فعلەن شتانێکی خۆشیان جیاوازن نەک کۆمەڵێ ناون لە هەمان شتمان نابن؟ ئەڵێ ئەمە ئەو پرسیارەیە کە من وەڵامەکەیم. پرۆتاگۆراس دەڵێ، وەڵامی ئەم پرسیارە ئاسانە. چاکە خۆی یەکێکە و ئەو شتانەش هەر یەکەیان بەشێکن لێی. کەواتە لای پرۆتاگۆراس چاکە شتێکە، دادوەری و خۆپارێزی و فلان و فلان لە چاکەکان یا لە فەزیلەتەکان بەشێکن لەمە. جا سوکرات بەمەوە ناوەستێ کە ئەو ئەم جوابە بداتەوە بڵێ بەشێکن لێی. بۆچی؟ ببورن. چونکە بەشێکن لە شتێک مانای جیاجیا جیاجیای هەیە. کاتێک ئێمە پارچە ئاسنێک دەبینین دەڵێن ئەم پارچە ئاسنە بەشێکە لە ئاسن، ئەمە زۆر جیاوازە لەوەی کە بڵێین بۆ نموونە دەستی مرۆڤێک بەشێکە لە مرۆڤەکە. پارچەیەک لە ئاسن هەر ئاسنە، بەڵام دەستی مرۆڤێک مرۆڤەکە نییە. ناکرێت تۆ بڵێی من دەستمم. نا دەستم هی منە. لەبەرئەوە دەست خۆی لە خۆیا وجودێکی سەربەخۆی هەیە بە بۆنەی ئەو فۆرمەوە کە وەری گرتووە. بۆ نموونە ئەگەر مرۆڤێک تەنها پارچە گۆشتێک بێ بەبێ هیچ شکڵێک، بەبێ هیچ ئەندامێک کە هەیەتی لە بیستن و بینین و فلان و کە ئەمانە هەر یەکە وەزیفەی خۆیان هەیە، ئەگەر هەر پارچەیەکی لێکەینەوە ئەمە وەکو ئاسنەکە وایە. یانی ئەم پارچە گۆشتە بەشێکە لەو گۆشتە، بەڵام ئەو کاتە ئەو مرۆڤە گۆشت گۆشتەکەیەتی، گۆشتی مرۆڤەکەیە نەک مرۆڤەکە خۆی. ئەی مرۆڤەکە خۆی کەی پەیا دەبێ؟ کاتێک فۆرم وەردەگرێ. هەر بەشێکی لە بەشەکان فۆرمێک وەردەگرێ و لەگەڵ فۆرمەکەشا چی هەیە؟ ئەرکێکی جیاوازی هەیە، وەزیفەیەکی جیاوازی هەیە. مادام وەزیفەیەکی جیاوازی هەیە یانی لە دروستبوونیا ئامانجێکی جیاواز هەیە. مادام چوار عیللەتەکە هەن، ماددە هەیە، لە دەستی منا ماددە هەیە، شێوە هەیە، ئەمە دوو عیللەت، فاعلێکیش هەیە دروستی کردووە، ئەمە کاراکەیە، ئامانجێکیش هەیە کە ئەو ئیشەیە دەست دەیکات، ئەو ئیشەی دەست دەیکا گوێ نایکا، ئەو ئیشەی گوێ دەیکا چاو نایکات. هەر گوێ و چاویش فۆرمی جیاجیایان هەیە و نەگەر فۆرمی جیاجیایان هەیە سیستەمی جیاجیا هەیە لە ناویانە یانی پێکیان دێنێ بۆ ئەوەی کاری خۆیان بکەن. یانی ئەم فۆرمیان جیاوازە، هەم فۆرمی دەرەکی کە عیبارەتە لەو شکڵەی کە هەیە، فەرزەن ئێستا شکڵی گوێی هەر یەکەمان جیاوازە لە شکڵی لوتی. سیستەمێک لە ناویایەتی یانی فۆرمێکی ناوەکیشی هەیە کە ئەمە ئەڕستۆ لە یەکی جیا ناکاتەوە فۆرمی دەرەکی و ناوەکی. یانی فۆرمێکی ناوەکی هەیە کە وەزیفەی ئەو شتە تەحدید دەکا. یانی ئێمە لوتمان بەهۆی ئەوەوە کە ئاوایە ئەمە نییە کە بۆن دەکات. یانی شکڵەکەی وەزیفەی بۆنکردنەکەی تەحدید نەکردووە. بۆنکردنەکە جیهازێکە، سیستەمێکە لە ناو دەماخ و ڕەبتە بە چوزانم یەک دنیا شتەوە کە هەیە. ئەمە تەنها شکڵی دەرەکی ئەو بۆنکردنەیە. یا گوێمان ئەگەر فەرزەن ئاواش نەبوایە، ئەو شکڵەی وەرنەگرتایە، ئەوە هەر بیستن ڕووی دەدا. کەواتە لە ناوەوە خۆی چی هەیە؟ سیستەمێکی سەربەخۆی هەیە. جا ئەمانە هەر یەکەیان چییە؟ بوونەوەرێکە. ئەم جۆرە لە بەش کە کۆی هەموویان. کۆمەڵێ بەشن هەر یەکەیان شتێکی سەربەخۆیە، وجودێکی سەربەخۆی هەیە. ئێمە کاتێ دەستمان جیا دەکرێتەوە، دەست وجودێکی سەربەخۆی هەیە. یانی هەر دەستە ئەگەر لە ئێمەش جیا ببێتەوە، هەر بە دەستی دەمێنێتەوە. تەنانەت دەست، وشەی دەست لە زمانە، ئێمە دەست بۆ شتی تریش بەکاری دێنین. یعنی هەر مرۆڤ دەستی نییە، شتەکانی تری دەستی هەیە. ینی یا شتێک هەیە کە دەست دەگرێەوە پێی دەڵێن دەسک. تەبان دەسک جیاوازە لە دەست، بەڵام دەست بەکار دێنین بە بۆ شتانێکی زۆر یانی ناوێکی گشتیە. گوێ هەیە بەس گوێ وان نیە، گوێ هەر تۆ تەنها بۆ گوێ کە هەیە بەکاری دێنین. چاو، لوت، ئەمانە هەمووی ئۆرگانێکی سەربەخۆن، وجودێکی سەربەخۆیان هەیە. کۆی ئەم ئۆرگانانە مرۆڤ پێک دێنن. بەڵام شتێکی تریش هەیە، ئەگەر مرۆڤ دەسەکانی لێکەیتەوە چیە؟ لە مرۆڤێتی ناکەوێت، لەوە ناکەوێت مرۆڤ مرۆڤ بێت، نابێ بە شتێکی تر. بۆچی؟ چونکە حەدی مرۆڤبوونەکەی نەبەسراوە بە حەدی دەست دەستەوە. یانی ئەگەر دەستەکە نەما ئیتر ئەوە مرۆڤ نییە. ئەگەر دەستیشی نەمێنێ هەر مرۆڤە، ئەگەر چاویشی نەمێنێ هەر مرۆڤە. جا ئەمانە لە پاڵ ئەوان، یانی دەست و قاچ و گوێ و ئەمانە لە پاڵ ئەوان، لەبەرئەوە بەمانەش لە مرۆڤ سێنیتەوە لە مرۆڤێتی ناکەوێ. بەڵام پارچە ئاسنێک ئەگەر خاسیەتێک لە خاسیەتەکانی لێ سەندەوە، شتێکت لێ سەندەوە، کە جەوهەریە لە ناویا ئەوە لە ئاسنیەتی دەکەوێت بەس ئەمیش کە لە ئاسنیەتی دەکەوێت پارچەکە لە ئاسنیەتی دەکەوێت نەک ئاسنەکە بە کولی. جا ئەم دوو شتە دوو شتی جیاوازن. دوو ئەمیان مادەیە، مادە پارچەی هەیە، قوماشێک دەڵێن پارچەی دەکەین بەشی ناکەین. تەبعەن وشەی بەش لە ڕاستیا هین نییە، گونجاو نییە، وشەیەکی دەقیق نییە لە کوردیا. بەش بۆ ئەوەش بەکاری دێنین ئەمە بەشی منە و ئەوە بەشی منە و پارچە ئێمە پارچە بەکار دێنین بۆ پارچەی بڵێن ئۆتۆمبێل سیارە کە دەڵێن پارچەکانی مەبەستمان لە شتە ئینەکانیەتی ئەوانی شەر یەکەو شتێکی سەربەخۆیە فەرزەن ئێستا ئەم شاشەیە هی ئەم کامێرایە پارچەیەکی ئەوەیە بە کوردی دەڵێن پارچە بەڵام پارچە بۆ مادەکەش بەکاردێنرێ ئەوەی گرنگە زمان لێرا کۆمەکیمان ناکا بۆ جیاکردنەوەکە بەڵام خۆمان ئێمە دەتوانین بە بیرکردنەوە ئەو دوو شتە لە یەک جیاکەینەوە قوماش لەبەرئەوەی مادەیە هیچ تاکو فۆرمی وەرنەگرتووە نەبووەتە جلوبەرگ ئەوە پارچەی هەیە ئەڵێ پارچەیەک لەو قوماشەم بۆ لێکەرەوە بەڵام کە کردت بە جلوبەرگ یانی چی یانی شێوەیەکی دەدەیتێ شێوەکەت پێدا ئەو کاتە ئەم شێوە بەشی هەیە بۆ نمونە قۆڵی کراسەکەت شتێکی فۆرمێکی سەربەخۆی هەیە فلانی تر فۆرمێکی سەربەخۆی هەیە جا ئەمانە جیاوازن هەمووی لێرە دەبێ بۆ هەر شتێک ئەم جیاوازیانە ڕۆشن کەیتەوە بۆ نمونە گەر کورسیەک کە دەستی هەیە و پشتی هەیە و قاچی هەیە ئێمە شتانەگەی ئەگەر لێی سێنینەوە لە کورسێتی دەکەوێت. بۆ نموونە قاچەکانی لێکەینەوە وەکو کورسی نامێنێتەوە، پشتەکەی لێکەینەوە، شتانەگەیە لێکەینەوە ئیتر ئەو شکڵەی خۆی حەدەکەی خۆی تێدەپەرێنێ و لە کورسێتی دەکەوێت. بەڵام لەم مرۆڤە تەبعەن یانی کاتێک ئەم شتانەی لێ دەکەیتەوە مەگەر بە لێکردنەوەکەی مرۆڤەکە نەمێنێت ئەوە نا لە مرۆڤەتی ناکەوێت چونکە مرۆڤەتی مرۆڤ پەیوەست نییە بە ئازاکانیەوە بە ئەندامەکانی لەشیەوە بۆیە مرۆڤێک نابینا بوو لە مرۆڤەتی نەکەوتووە مرۆڤێک هەر شتێک لەو شتانە کە تین بوو لەوە ناکەوێ مرۆڤ بێت بەڵام شتەکانی تر کە ئێمە فۆرمێکمان پێداون و بوونیان لەسەر شتێکی بەندە شتێکی ئەو شتە بەندە ئەو فۆرمە کات جا لێرە بزانین ئایا فەزیلەتەکان لە کام جۆر کە دەڵێن هەموویان بەشێکن لە چاکە، بەشەکانی چاکەن، بەشەکانی هەمان شتن. ئایا بەو مانایە دەیڵێین کە دەڵێین پارچەیەک زێڕ یا ئاسن بەشێکە لە ئاسنەکە؟ یا بەوە دەڵێین کە دەڵێین گوێ و لووت و چاو و ئەمانە بەشێکن لە ڕوخساری مرۆڤ؟ جا پرسیارەکە ئاوا دەکات. ئێستا من تێکستەکە دەخوێنمەوە. ئەڵێ سوکرات دەڵێ ئایا ئەوە بەو شێوەیەی کە دەم و لووت و چاو و گوێ بەشێکن لە دەم و چاو یا بەو شێوەیە کە پارچەکانی زێڕ بەشێکن لە زێڕەکە و هیچ جیاوازییەک لە نێوانیاندا نییە مەگەر تەنها لە گەورەیی و بچووکیدا نەبێت. ئەڵێ ئایا ئەم جیاوازییە چۆنە؟ جیاوازی فەزیلەتەکان یانی ئەم پارچانە وەکو ئەم کۆمەڵە لێرە دوو شت بێنە پێش چاوتان شتێکمان هەیە شتێکی تر پارچەی ئەو شتەیە ئێستا ئینەکان ئەوانەی کە بە ڕوخساری ئێمەوە هەن پارچەی ڕوخساری ئێمەن ئەمە لەگەڵ ئەوەی کە زێڕێکت هەیە پارچەت کردووە ئەمە پارچەیەکە لەو زێڕە ئەڵێ ئایا بەو شێوەیە فەزیلەتەکان بەشێکن لە چاکە کە کەپوو و لوت و گوێ و زما دەم و چاو و ئەمانە بەشێکن لە ڕوخسار یاوەکو بەو شێوەی کە پارچە ئاسنێک بەشێکە لە ئاسنێک یا پارچە زێڕێک بەشێکە لە زێڕێک. پرۆتاگۆراس دەڵێ، ئەوە لە لام ڕوونە کە بە شێوەی یەکەمیانە کە پەیوەندی نێوان پارچەکانی دەموچاو لەگەڵ دەموچاودا چاوە لەگەڵ دەموچاو خۆیدایە. ئەڵێ ئەوە من لەلام ئاشکرایە کە شێوازی پەیوەندیەکە پەیوەندی ئەن ئەو دەموچاوە بە لوت و چاو و گوێیە بە دەموچاوەوە کە ئەمانە بەشەکانی دەموچاون نەک وەکو ئەوەی کە پارچەیەک زێڕ بەشێکە لە زێڕەکە. زانین دوای ئەوە بەرەو کوێ دەڕۆن. ئینجا پرسیارەکە دێتەوە سەر فەزیلەتەکان سوکرات دەڵێ ئایا مرۆڤەکان ئەڵێ ئایا مرۆڤەکان بەو شێوەیە بەشدارن لە چاکەدا کە هەندێکیان لە هەندێک چاکەدا بەشدارن و هەندێکی تریان لە هەندێکی چاکەی تردا بەشدارن وەکو پیشە ئینە پیشەیەکان ئێستا لەناو مەعمەلێکا ئەندازیارێک هەیە، فڵانیەک هەیە، تەکنیکارێک هەیە، ئەوە هەیە، ئەوە هەیە، بە هەموو کۆی هەموویانەوە چی دەکەن؟ ئەو کارگەیە دەبەن بەڕێوە. هەر یەکەیان شتێکی جیاوازە و بەشێکە لە کارگەکە. ئەم سوورەیە بمێنەرەوە بۆ فەزیلەتەکان. ئایا چاکەکان یانی فەزیلەتەکان بەو شێوەیە بەشێکن لە چاکە یانی هەر یەکەیان ئۆرگانێکی سەر بەخۆیە و ئەمانە هیچ ڕەبتێکیان بە یەکەوە نییە هەر یەکەیان جیاوازن یا ئەمانە وەکو پارچە ئاسنەکە بەشێکن لە ئاسنەکە تەبەن لای پرۆتاگۆراس دەڵێ وەکو دەموچاوەکە وایە بۆچی چونکە ئەو دەیەوێ جیاوازی بخاتە چونکە تەسەورێکی پیشەیی بۆ ئینەکان هەیە بۆ چاکەکان بۆ فەزیلەتەکان تەسەوری پیشەییش کاتێ ئێمە لە پیشەکانەوە سەیری چاکەکان دەکەین ئەو کاتە چۆن ئەندازیارێک کە بوو بە ئەندازیار ناتوانێ پزیشک بێ ئەو کاتەش دەڵێ ئێمە دەڵێن چی دەڵێین کەسێک کە عادل بوو ناتوانێ بەخشندێت بێ. کەسێک کە ئازا بوو ناتوانێت عادل بێت. دەکرێت کەسەکە ئازا بێت و ستەمکار بێت. لەبەرئەوە. ئەمانە ڕەبتیان بەیەکەوە نییە. یانی پرۆتاگۆراس پیشەییانە سەیری ئەوە دەکا کە ئەخلاقییە. تەبعەن کارەساتی ئەمڕۆی ژیان لە ناو جیهانە ڕێک پەیوەندی بەوەوە هەیە. ئێمە ئەوەی ئەخلاقییە ئاکارییە چیمان کردووە؟ پیشەییمان کردووەتەوە. لەوەی کە پیشەییە سەیری ئەوە دەکەین کە ئاکارییە. بۆیە پێمان وایە چۆن لەوەی پیشەییە ئیختساسات هەیە، لەوەشی کە ئەخلاقییە ئیختساس هەیە. کابرا ئیختساسی عەدالەتە. کابرای تر فەرزەن ئیختساسی بەخشندەییە لەسەر خەزێنەی دەوڵەتە بەخشندەیی ئەو بەخشندەیە. ئەمە وەکو پیشەیەکی لێ بێ. خۆپارێزی پیشەیە، ئەمە پیشەی کەسایینەکانە، متەدەینەکانە، ئەوانە تەنها بەس کەسێکی عادل گرنگ نییە خۆپارێز بێ. یانی ئەمانە هەمووی دابڕاون لە یەکتر. کەس کەسێکی بۆ نموونە بەخشندە زەرور ناکا ڕاستگۆ بێت. یا کەسێکی ڕاستگۆ زەرور ناکا حەق بێت. ئەمانە ئەو دەیەوێت جیایان کاتەوە. بۆچی؟ چونکە تێڕوانینێکی پیشەیی بۆ ئەوە هەیە کە ئەخلاقییە. چۆن ئەندازیاری لە پزیشکی جیاوازە، کەسێک بوو بە ئەندازیار ناتوانێ نەبووە بە پزیشک، پێی وایە کەسێک بوو بە دادوەر، کەسێکی دادوەر، ئەوە نەبووە بە کەسێکی میهرەبانیش، نەبووە بە کەسێکی خۆپارێزیش، نەبووە بە کەسێکی زاناش. تەبعەن زانین و دانایی و ئەمانە بەو مانا باوە نییە کە ئێستە ئێمە بەکاری دێنین. زانا ئێستە ئێمە بە مانا پیشەیەکەی بەکاری دێنین. یانی زانین بە مانا سەروو پیشەییەکەی جیاوازە لە زانین بە مانا پیشەییەکەی. زانینی پیشەیی فێرکردنە، بەڵام زانینی ناپیشەیی فێرکردنی نییە، دەبێت تۆ بە بیرکردنەوە کەسەکە خۆی پێی بگا. وەکو وتمان ئەساسی ئەمە عاشق بوونە بەو شتە. تۆ لەگەڵ خۆتا پێی دەگەیت. ئەوەی کە بۆت دەردەکەوێ و بۆت ئاشکرا دەبێت تەنها لەناو خۆتا ئاشکرا دەبێت. وە لە خۆتا تۆ دەزانی چیت و چیت دەوێ، چی دەکەیت. لەناو خۆتا بڕیارەکان دەدەیت. و لەبەرئەوە خۆت ئاگاداری بە بڕیارەکانی خۆت. لە دەرەوە. ناتوانێت تۆ ببینێ کە چ بڕیارێک دەدەیت چی دەکەیت و تۆ پارێزراوی لەوەی کە بزانرێت تۆ چیت چیت دەوێت دەتەوێت چی بکەیت بۆیە ئەم بڕیارە کە تۆ دەیدەی لە ناوەوە ئەمە تا دەتخاتە سەر ڕێگای چاکبوون لەبەرەوە چاکبوون بڕیارێکی شەخسی پوختە یعنی بڕیارێکە تەنها تۆ دەیدەی وەکو چۆن مردن تەنها تۆ دەمری کەس لە جێگەی تۆ نامرێ. ئەم بڕیارانەش کە لەناو ئینسانا دروست دەبن تەنها مرۆڤەکە خۆی دەیدا کەس مشارەک بەشداری ناکا لەوەی کە ئەم بڕیارە ئەو کەسە بیدا یا نەیدا یانی هیچ شتێک تەسیری نیە لەسەر ئەوەی کە ئەم بڕیارە بدا یا نەیدا بەڵام ئەوەی پیشەییە وانیە بۆ نمونە من خەریکی دروستکردنی خانوویەکم لەوانەیە کەسێک بێت نەخشەکەم بە جۆرێک داڕشتووە بێ بڕیارەکەم پێ بگۆرێ ئەوەی ئەوم پێچاکە دەیکەم بەوەی ئەو بۆچی چونکە ئەمە شتێکە لە دەرەوەی من بەس ئەو بڕیارەی کە من دەیدەم و ڕەبتە بە منەوە ئەمەیان بڕیارێکی دەرەکی نیە لەبەرەوە ئەسڵی چاکەکان ڕەبتە بەم بڕیارەوە. یانی بۆ نموونە تۆ گەر بتەوێت بەخشندە بی بڕیارت پێویستە. چونکە کاتێ بەخشندە دەبی مەترسیدارە بەخشندە بیت. مەترسیدارە دادوەر بیت، مەترسیدارە حەق بیت، مەترسیدارە فڵان بیت. کاتێک کە ئەمەش دەکەیت لە عەینی کاتا هیچ پشتیوانیەکیشت نیە، هیچ زەمانێکیشت نیە، یانی بەبێ زەمان، بەبێ ئەوەی هیچ کەس بیر لەوە بکەیتەوە کەسێک بەرگریت لێ بکا، چونکە کەس بەرگری لێ ناکا، بەبێ هیچ ئەمانە دەبێ بیکەیت. بەڵام لە شتە پیشەییەکانە ئێمە 1001 حساب دەکەین تاوەکو ئەو شتە دەکەین و جگە لەوەش یەک دنیا زەمانات هەیە بۆ ئەوەی ئەوەمان کرد زەرەر نەکەین یا فڵانە شت ڕوونەدا. بەڵام لە بڕیاردانی ئەخلاقیا هیچ شتێک لە دەرەوە ناتپارێزێت و هیچ شتێک لە دەرەوە وجودی نییە تا پشتی پێ بەسی بەو بڕیارە. بەڵام بۆ نمونە کابرایەک دەیەوێت کابرایەک بکوژێ پشت بە یەک دنیا دەتوانێت شت ببەستێ بۆ کوشتنی ئەو کابرایە، پشت بە عەشیرەتەکەی ببەستێ، پشت بە فڵانەکەی ببەستێ، پشت بەو هێزەی ببەستێ کە هەیەتی، پشت بەو چەکەی ببەستێ کە هەیەتی. بەڵام ئەو بڕیارانەی کە بڕیاری ئەخلاقین تۆ دەبێ ئاوا بی لەو کاتە دەتوانی بڕیار بدەی کە وا بیرکەیتەوە هەر خۆت و خۆتیت خۆتی بەبێ هیچ شتێکی تر وە خۆتی و مەسئولیەتی ئەوەشی کە دەیکەی تەنها خۆت هەڵیدەگریت ئیتر چی دەبێ و چی نابێت ئەوە تۆ بڕیارەکەت داوە ئەوەی دەبێت دەبێت و ئەوەی نابێت نابێت تەواو. بەڵام بۆ هەر بڕیارێکی تر کە ئێمە لە ژیانی ڕۆژانەمانا دەیدەین ئەوەی کە ڕەبتی بەم شوێنەی ئێمەوە نییە ئێمە چی دەکەین؟ ئێمە دەتوانین پرس و ڕا بکەین بەس بۆ مەوزوعی ئەخلاقی ئەوەی ئەخلاقی ئێمە ناتوانین پرس و ڕا بکەین دەبێت تۆ خۆت تەواو پێی گەیشتبیت و لە ناو تایە ئەو شتە یانی دەبێت خۆت گەیشتبیتە ئەوەی کە ئەمە ئاوایە جا دەتوانی یانی دەبێت لە عەینی کاتیشا زانا بی بەوەی کە دەیکەیت هوشیار بی بەوەی کە دەیکەیت جا ئەمانە هەمووی ڕەبتن بە یەکەوە جا لێرە ئیشکردنەکە کارەکەی پرۆتاگۆراس ئاوایە دەیەوێ فەزیلەتەکانی ناو ناوە فەزیلەتی کۆمەڵایەتی. فەزیلەتی کۆمەڵایەتی ئەو بەها کۆمەڵایەتیانەن کە هیچ ڕەبتێکیان بە چیەوە نیە؟ هیچ ڕەبتێکیان بە مەوزوعی فەزیلەتەکانەوە نیە، بە چاکەکانەوە نیە. بەهای کۆمەڵایەتی کۆمەڵگا دروستی کردووە، ئیتیفاقی خەڵکی دروستی کردووە. بە ئیتیفاق کەسێک بە کەسێک دەڵێن چاکە. بۆچی؟ چونکە شتانێک دەکا کە ئێمە پێمان چاکە نەک خۆیان چاکن. وە زۆر شت هەیە خراپە بەڵام ئێمە کە باسی کەسەکە دەکەین دەڵێن چی؟ دەڵێن کەسێکی چاکە. بۆ نمونە کابرا واستەی بۆ کردوین ئێمە دەڵێن کەسێکی چاک بووە لەگەڵمان. ئێ خۆی واستەکە خراپە. بۆ نمونە لە شوێنەکە سەرە بڕی بۆ کردوین دەڵێن چاکە پیاوەتی کردووە لەگەڵمان. یانی ئەها ئەمەی کە خراپە ئێمە بە چاکی دەزانین بۆچی؟ چونکە چاکە بۆ ئێمە نەک چاکە لە خۆیا. یانی ئە لێرە شتەکان جیاوازن. پرۆتاگۆراس بیر لەم چاکە چاکانە دەکاتەوە، ئەم جۆرە لە چاکە کە لە کۆمەڵگا بە چاک دەبینرێ و ئەمە شتێکە بە چاک دەبینرێ نەک چاکە. بەس ئەوەی چاکە دەکرێ لە کۆمەڵگا بە خراپ ببینرێت. دەکرێ فعلەن ئەوەی چاکە لەناو کۆمەڵگا نەک بەهای نەبێ. بەڵکو بە شتێکی خەتەرناک سەیری بکەن، بە شتێکی زۆر خراپ سەیری بکەن. لەبەرئەوە دەبێ هەر وەکو لە وانەکانی تریشا باسم کرد، ئەگەر ئێمە لەم کۆرسە بتوانین لە ڕێگەی بیرکردنەوەوە ئەو دوو مەنتیقەیە، ناوچەیە جیا بکەینەوە لە یەک، یانی زۆر شتمان کردووە. یانی ئەوەی کە کۆمەڵایەتییە جیا بکەینەوە لەوەی کە ئۆنتۆلۆجی و ئەخلاقیە یانی ڕەبتی بە وجودی ئێمەوە هەیە و ڕەبتی بە شەخسی منەوە هەیە بەبێ هیچ کەسێکی تر ڕەبتی بە شەخسی تۆوە هەیە بەبێ هیچ کەسێکی تر. جا لێرە سوکرات دەڵێ باشە بەشداریکردنەکە چۆنە لە چاکە یانی ئایا هەر یەکەیان فەزیلەتێکی هەیە یانی هەندێکیان لە فەزیلەتێکە خاوەنی فەزیلەتێکن و هەندێکی تریان خاوەنی فەزیلەتێکن و هەندێکی تریان خاوەنی فەزیلەتێکن ئاوا بە جیاجیا وەکو چۆن هەندێک دکتۆرە هەندێک ئەندازیارە هەندێک فلانیە هەندێک چوزانم خەریکی کشتوکاڵە باخەوانە یا فلانیە ئاوایە یانی پسپۆڕیە ئەمە هەر ئەوەندەیە کۆمەڵێک خەڵک دەیکا بۆ هەمووان یا وەکو فەزیلەتەکان ئەم دابەشبوونەیان تیا نییە کەسێک عادلە و کەسێکیشمان هەیە بەخشندەیە و کەسێکیشمان هەیە خۆپارێزە و خۆپارێزەکان جیاوازن و ئەمانیش جیاوازن و هیچ ڕەبتێک لە بەینیانە نییە و ئەو کەسێک کە خۆپارێزە پێویست ناکا عادل بێ وەکو چۆن ئەندازیارێک پێویست ناکا پزیشک بێ مامۆستایەک پێویست ناکا پارێزەر بێت. پرۆتاگۆراس، نا هەرگیز بەو شێوەیە نییە، چونکە زۆرێک لە پیاوە ئازاکان هەن کە ستەمکارن و زۆرێکی تریش هەن دادوەرن و کەچی وریا و زیرەک نین. ئەڵێ نا شتەکە بەو شێوەیە نییە، ئەوە نییە کە هەموویان یەکێکیان کە هەڵگری فەزیلەتێک بوو ئەوە هەڵگری ئەساسی فەزیلەت هەموو فەزیلەتەکانە، بەڵکو بە شێوەیەکی جیاوازە. چونکە گەر هەڵگری هەمان یانی ئەساسی هەموو فەزیلەتەکان بێ، یانی فەزیلەتەکان هەموویان یەک ئەساسیان هەبێت، ئەگەر تۆ بەهرەمەند بووی بە یەکێکیان، ئەوە بەهرەمەند بووی بە چی؟ بە یانی ئەساسەکەت هەڵگرتووە لە خۆتا. تەبعەن ئەگەر ئێمە فەزیلەتەکان لەم ئەساسی چاکەیە داببڕێنین لە بنەماکەیان، ئەوە دەکرێت جیایان کەینەوە. کە لە چاکەکە دامان برین ئەو کاتە دەبنە چی؟ ئەو فەزیلەتە کۆمەڵایەتیانەی کە خەڵک بە فەزیلەتی دەزانێ نەک لە خۆیان فەزیلەتە. بۆچی؟ چونکە فەزیلەتەکان بەوە فەزیلەتن کە یانی بەسراون بەو بنەمایەوە، بنەمای چاکبوونەوە، بنەمای چاکەوە. فەزیلەتەکان چاکەکانن، چاکەکان دەبێ چاک بن، ئەوە سەر ئەو بنەمایەکی بنەماکەیان چاکە بێت. ئەڵێ ئەو دەیەوێ ئەو ساغ کاتەوە، دەڵێ زۆرێک لە پیاوە ئازاکانن کە ستەمکارن. کەواتە مەرج نییە کەسەکە ئازا بوو لە عەینی کاتا دادوەر بێ. دەکرێ ئازا بێ بەڵام چی بێ؟ ستەمکار بێت. زۆری تریشن دادوەرن کەچی وریا و زیرەک نین. کەسانێکیشن دادوەرن بەڵام وریا نین، خەڵکێکی بە ئاگا نین. وەکو وا بێ وریایی چی بێت؟ فەزیلەت بێت. لە کاتێکا وریایی و خاو و خلیسکی و چوزانم ئەم شتانە چین؟ ئەمانە ڕەبتیان یا بە تەبیعەتەوە هەیە یا ڕەبتیان بە ڕاهاتنەوە هەیە. ئیلاقەیان بە بەوە نییە کە ئەو کەسە چاکە یا خراپە. کەسێک لە ڕۆشتنا خاوە، یەکێکی سەریعە یا وەستایەک لە بەدەست و بردە، یەکێکیش خاوە هێواشە لە ئیشا. ئەمە بەوەی کە خێرایە وەستاتر نییە لەوی تریان. ئەمە دوو شت یانی ڕەبتی بە تەبیعەتیەوە هەیە و ئەمە وا ناکا ئەمانە وا ناکا کە ئەمە چاک بێ وەستایەکی تەنانەت لە شتە پیشەیەکانە ئەمەی تەبیعیە وا ناکا کە ئەو کەسە چاکتر بێ وەستایەکی چاکتر بێ لەوی تر. دەکرێ ئەوەی بە دەست و بردە دیوە ئیشەکەی ئیشێکی باش نەبێت لە وەستاییەکە باش نەبێت ئەوەشی هێواشە لە وەستاییەکە باش بێت. ئەوەی بە ئاگای وریایە لەو شتە کە وریایە لە شتەکەی خۆیا خراپ بێت بەڵام ئەوەی کە وریا نیە لە شتەکە باش بێت بەڵام ئەم وریایی بە فەزیلەت دەزانێت تەمان وریایی فەزیلەت نییە ئەوەی دایمە چاک و چاو لە شتەکان بێ و ئاگات لە دەوروبەرەکەت بێ و ئەمە و لەلای ئەو فەزیلەت تەبەن ئەوە هەموو شتەکان ئاوا تێکەڵ دەکرێت دەبێ هەموو ئەمانە جیاکەینەوە ئەڵێن کەسێکی وریایە یانی چی یانی بەوەی وریایە چاکە دەکرێ ئەم وریایی لە شتێکی خراپە بەکاربێنی وریایە پێکەوە کۆمەڵێکن ئەمەیان زۆر وریایە بەڵام چوون کارێکی خراپ بکەن دزە دەچێ بۆ دزی ئەم دزە دەکرێ وریا بێت وریاییەکە وای لێ ناکا کە دز نەبێت کەواتە وریاییەکە ئەسڵەن دزی وریایی دەوێت یعنی بۆ ئەوەی تۆ بتوانی دزی بکەیت دەبێت وریا بیت قابلە کەسێک ئاگای لە خۆی نەبێت بتوانێت بچێت دزی بکە کەواتە وریایی عیلاقەی بە چێوە نییە عیلاقەی بە چاکەوە نییە کە وتت ئەوە چاکە یانی ئەوەی فەزیلەت بوو لەگەڵ ئەمەی کە ئەم فەزیلەتە هەیە ئیتر تۆ ناتوانی خراپ بیت بەڵام وریایی و خێرایی و هێمنی و تووڕەیی و ئا ئەمانە ئەمانە هەموو شتانێکن لە تەبیعەتی ئێمە هەن و شتانێکی زۆر جاریش ئەوانە نین خۆمان ئێمە وا لێ کردبێ بە تەبیعەتی تەبیعەتمان وایە. هەندێک بە تەبیعەت نەرمونیانن، هەندێک بە تەبیعەت توندن، هەندێک بە تەبیعەت تووڕەن، هەندێک بە تەبیعەت هێمنن. کەواتە دانایی و ئازایەتی هەر یەکەیان بەشێکن لە چاکە. ئەمە سوکرات دەڵێ. پرۆتاگۆراس دەڵێ هیچ گومانێکی تیا نییە، بەڵام دانایی باڵاترینی چاکەکانە. ئەڵێ ئازایەتی و دانایی هەردووکیان فەزیلەتن، چاکەن. بەڵام دانایی بەرزترە لە ئازایەتی یانی پلەبەندی دەکا لە ناو لە نێوان فەزیلەتەکانە. ئەی هەر بەشێک لەو بەشانە جیاوازە لە بەشەکانی تر یعنی ئازایەتی جیاوازە لە دانایی ئازایەتی جیاوازە لە دادوەری حەسەبە ئەو بێ دەڵێ مادام کەسێک هەیە ئازایە و ستەمکارە کەواتە چی؟ کەواتە جیاوازن. ئەڵێ بەڵێ. سوکرات، ئایا هەر بەشێک لە چاکە شتێکە و کاری خۆی هەیە، وەک ئەوەی کە بەشەکانی دەموچاو هەریەکەیان شتێکە، بۆ نموونە چاو و چاو گوێ نییە و بە هەمان شێوە بەشەکانی تریش هیچیان وەک ئەوانی تریان نین و کارەکانیشیان هەمان کاری یەکتری نییە. ئایا بۆ بەشەکانی چاکەش ئەوە دروستە کە ئەو بەشەیان لەو بەشەیان ناچێت و کارەکەشی هەمان کاری ئەو نییە؟ یانی ئەمە دروستە وا بڵێی کە ئەو عەدالەت بۆ نموونە ڕاستگۆیی نییە و دوو ئیشی جیاوازیشیان هەیە. ئایا ئەمە ڕاستە چۆن بۆ پارچەکانی دەموچاو دەڵێن بۆ پارچەکانی چاکەش کە عیبارەتن لە فەزیلەتەکان هەمان شت بڵێین؟ ئایا بۆ بەشەکانی چاکەش ئەوە دروستە کە ئەو بەشەیان لەو بەشەیان ناچێت و کارەکەشی هەمان کاری ئەو نییە؟ ئەی ئەمە بەلایەنی کەمەوە وەک ئەوە نییە کە لە نموونەی دەموچاوەکە و پارچەکانی داهێنامانەوە؟ پرۆتاگۆراس ئەڵێ سوکرات ئەمە وایە. یانی چی؟ یانی جیان، وەکو ئەوەی دەموچاو هەریەکە وەزیفەیەکیان هەیە هەریەکە، ئەمە تەسەورێکی پیشەییە چونکە ئێستا گوێ و چاو و لوت و ئەمانە چین؟ ئەمانە ئامێرن، ئەمە دەکەونە ناو ئەوەی کە پیشەییە، ناکەوێتە ناو ئەوەی کە ئەخلاقیە. یانی ئێمە بەهۆی ئەوەوە کە گوێمان هەیە چاک نین، بەهۆی ئەوەوە کە گوێمان هەیە ڕاستگۆ نین. ئەمانە ڕەبتیان بە چاکی ئێمەوە نییە. بەس ئەم ئەم نمونەی هێناوەتەوە بۆی فەزیلەتەکان ئاوا لە یەکتر جیاکاتەوە. بەڵام وەکو وەزیفە جیاوازن. یانی وەکو وجود جیاوازن. بە هەمان شێوە هەر یانی هەر یەکە خۆی جیاوازە و ئیشەکەشی جیاوازە. خۆشی جیاوازە و ئەو ئیشەشی کە دەیکا جیاوازە. ئەمە تەبعەن یەکسەر ئیختساسات دروست دەکات. بۆ نمونە ئێمە حاکمێکمان داناوە، ئەمە بە چی دەزانین؟ بە پسپۆری دەزانین لە دادوەریە. وەزارەتی داد چییە؟ وەزارەتی داد دادوەرەکانی تیایە. یانی دادوەری چییە؟ پیشەیە. ئەی کە پیشە بوو هیچ ڕەبتێکی بە ئەخلاقەوە نییە. یانی کابرا کۆمەڵێ شت هەیە بە پێ ئەو شتانە هەڵسوکەوتێک هەیە دەیکات و تەواو. بە پێ ئەو قانوونانەی کە دانراون و ئەو قانوونانەش دانراون قانوونی دانراون ڕێک کەوتوین لەسەریان ئەم شتە ئاوا باشە یانی ڕێک کەوتوین. دەکرێ قانوونێک هەبێ ئەم قانوونە کە دەرکراوە زۆرێک لە قانوونەکان ئێستا ئێمە بۆ نموونە بە قانوونەکانی ئەم حکومەتە بچینەوە کە پەرلەمان ئەم قانوونانەی داڕشتووە لەوانەیە لە زۆرێکیانە ئێمە چی ببینی؟ ناحەقی ببینی. لەبەرئەوە ئەم قانوونانە ڕەبتیان بە چیەوە نییە؟ ڕەبتیان بەوە نییە کە ئەخلاقیە، ڕەبتیان بەوەیە کە یاساییە. ئەوەی یاساییە ئەوەیە کە ئێمە ئیتیفاقمان لەسەر کردووە و ڕێککەوتوین لەسەری. ڕێککەوتوین بەبێ ئەوەی ڕێککەوتنکەمان ڕەبتی بەوەوە هەبێ کە چی حەقە چی ناحەقە، چی دادوەرانەیە چی دادوەرانە نییە. ئەی چۆن ڕێککەوتین؟ بەپێی بەرژەوەندیەکانمان ئەم قانونانەمان داناوە بۆ ئەوەی شەڕەنگێزی خۆمان کۆنترۆڵ کەین نەک بۆ ئەوەی چاک بین. فەرق هەیە لە بەینی ئەوەی ئێمە ڕێگە بگرین لەوەی مرۆڤەکان تەعەدا لە یەک بکەن لەگەڵ ئەوەی مرۆڤەکان چاک بن، ئەم دوانە دوو شتی جیاوازە. قانون تەنها ڕێگرە لە بەردەم ئەوەی کە شەڕەنگێزی کۆنترۆڵ کا. ئیتر جاری وا هەیە ئەو شەڕەنگێزیەی کۆنترۆڵی کردووە ڕووبەڕووی دەرەوەی خۆی دەکاتەوە و خەڵکێکی تری پێ لەناو دەبات. بەڵام ئەمە بە چی دەکا؟ بە قانون دەیکا. یانی ئەمەش لە ناو خێڵەکانی شار عەینی شتە. خێڵەکان ئیتیفاقێکیان هەیە لە بەینی خۆیانا بە نیزامێک دەچن بەڕێوە، بەڵام ئەم خێڵە بەرامبەر خێڵەکەی دەرەوەی خۆی چییە؟ ئەگەر زوڵمیش بکا ئەوە چیە؟ ئەوە هەر چاکەیە. چونکە بە پێی قانونەکە دەیکا. قانونەکە دەڵێ ئەگەر خێڵێک ئاوای کرد ئاوای کرد تۆش ئاوا بکە. بۆ نمونە ئەگەر کەسی ناو خێڵێک هات گوێی کەرەکەتی بڕی ئەوە تۆش بچۆ یەکێکیان لێ بکوژە بۆ نمونە چونکە ئەوە شەرەف و هەموو شتێکی تۆ لەناو ئەم گوێی ئەم کەرایە کە بڕاوە یا گوێی سەگەکەتان ئەمە چییە؟ ئەمە قانونێکی اتفاقی ئەمە ئەمە یاسایە لەبەرەوە ئەمەی پێی دەڵێن یاسا و بە اتفاقەیە ڕەبتی بە چیەوە نییە؟ ڕەبتی بەوە نییە کە ئەخلاقیە یعنی یاسا ئەخلاقی نییە ڕەبتی بە ئەخلاقەوە نییە هەر یاسایەک کە ئێمە دایدەڕێژین بە ئیتیفاق ئەمە تەنها بۆ بەڕێوەبردنی بۆ ئیدارەکردن و کۆنترۆڵکردنی. شەڕەنگێزی ناو مرۆڤەکانە. ئەوەنا بەوەی کە من ئەو قانوونەم جێبەجێ کرد لە ژێر جەبرێکا، ئەمە یانی ئەوە نا چاکم. کاتێک مرۆڤەکان قانوون چاکیان دەکات، یانی ئەوە نا کە چاکن، چونکە چاک کراون. مرۆڤ چاک ناکرێ، چاک دەبێت. بۆچی؟ چونکە چاکبوون لە ناو خۆیایەتی، لە دەرەوە فێر ناکرێت. دەکرێت کەسێک لە ناو عەشیرەتێکی زۆر بیداییا بژی، بەڵام کەسێکی دەستپاک، چوزانم خۆپارێز، هەموو ئەمانەی تیا بێت. دەکرێت کەسێکیش بەس بەرزترین سیستەمی دەوڵەت دەوڵەت پەروەردە کرابێت، لە بەرزترین خوێندنگا خوێندبێتی، ئەوەی کە پێیان دەڵێن خوێندنگای بەرز، بەڵام چی بێ؟ نە دەستپاک بێ، نە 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 خۆپارێز بێ، نە ئازا بێ، بۆ مەسالحی خۆی ئیستعدادی هەبێ هەموو شتێ بکا، ئەمە دەرچێت. دوایەوە پرۆتۆگۆراس دەڵێ نەخێر. دایم بەچی دەڵێ نەخێر؟ ئایا لە نێوان بەشەکانی چاکەدا هیچ شتێک نییە لە زانین بچێ، یا لە دادوەری بچێ، یا لە ئازایەتی بچێ، یا لە عەقڵی بچێ، یا لە خۆپارێزی بچێت؟ یانی پرۆتاگۆراس ئایا لەناو ئەوانەی کە چاکەکانن ئاوا ئەم چاکانە هیچ ڕەبتێکیان بەیەکەوە نییە؟ ناکرێ شتێک لەناو خۆپارێزیا هەبێ هەمان شت لەناو عەدالەتا هەبێ و لە ڕێگەی ئەمەوە ئەمانە لەیەک بچن؟ دەڵێ نەخێر. دەڵێ ئەمانە حیچ ڕەبتێکیان بە یەکەوە نییە. یانی ئەمانە هەر یەکە تۆ دەتوانی وەکو هەر پسپۆرێک وەکو باسم کرد. سکرات ئەڵێ وەرە با پێکەوە لەوە بکۆڵینەوە کە هەریەکەیان چۆنن یا بە دادوەری با بە دادوەری دەست پێ بکەین. دادوەری شتێکە یا هیچ شتێک نییە؟ من پێم وایە شتە، ئەی تۆ؟ لێرە مناقەشەیەک تۆزێ وردە، پێم باشە تۆزێ تەرکیز بکەن. دادوەری شتێکە یا شتێک نییە؟ سوکرات دەڵێ من پێم وایە شتێکە، نەک هیچ هیچ شتێک نییە، شتێکە. پرۆتاگۆراس ئەویش دەڵێ منیش منیش پێم وایە شتێکە دادوەری. سوکرات ئەگەر یەکێک لە من و تۆی پرسی، یەکسەر لێرە سوکرات یەکێکی تر دێنێت، یەکێکی خەیاڵی دروست دەکات کە گفتوگۆی گفتوگۆی هەردووکیان دەکات، نەک خۆی گفتوگۆی پرۆتاگۆراس بکات. دەڵێ ئەگەر یەکێک لە من و تۆی پرسی، تەبەن ئەمە ئەم یەکە هەر بەردەوام دەبێت، یانی گفتوگۆکە دەڕوات و یەکەکەش هەر قسە دەکات، دەڵێ ئەگەر ئەو یەکە پرسی لە ئێمە، ئێمە چۆن جواب بەینەوە؟ دەیەوێت لە ڕێگەی ئەو یەکەوە شتەکان جیاکاتەوە. ئەڵێ ئەو شتەی کە کەسێک لەمەوبەر کە کەمێک لەمەوبەر ناوتان نا یانی کەسەکە یا دادوەر نی. ئەمە تۆزێ وابزانم قورس بێت. یانی چی دادوەری دادوەرە یا دادوەر نییە؟ یانی چی بۆ نمونە چاکە چاکە یا چاک نییە؟ ئەڵێ من لای خۆمەوە وەڵام دەدەمەوە دەڵێم دادوەری دەڵێم دادوەرە یعنی دادوەری دادوەرە تەبەن لە ڕێگەی ئەمەوە کە دادوەری دادوەرە یەکسەر بەرەو چیمان دەبا؟ بەرەو ئەوەمان دەبا ئەو پەیوەندیە بدۆزینەوە کە لە نێوان بۆ نمونە دادوەری و خۆپارێزیا هەیە. بۆ نمونە دادوەری ئەگەر لە خۆیا دادوەر نەبێ کەسێکیش بەو بنەمایە کار بکا ئەوە کارەکەی دادوەرانە نیە. ئەگەر ئەمەتان بۆ جیا کەمەوە ئاوا جیای دەکەمەوە. یاسا خۆی دەبێ یاسایی بێ. ئەگەر کەسێک چۆن یاسا یاساییە با وا بڵێم چۆن یاسا یاساییە یانی چۆن دادوەری دادوەرە وەکۆ وایە بڵێن چۆن یاسا یاساییە یاسا خۆی یاسایی نییە کاتێک ئێمە بە پێی یاسا هەڵسوکەوتمان کرد ئەوە هەڵسوکەوتەکەمان چییە؟ یاساییە. یانی یاساکە وای کردووە کە هەڵسوکەوتەکەی ئێمە یاسایی بێت. ئەگەر یاسایی بوونی هەڵسوکەوتەکەی ئێمە لەسەر یاسا وەستابێ، ئەگەر خۆی یاسا یاسایی نەبێ ئەوە هەڵسوکەوتەکەی ئێمەش چیە؟ یاسایی نیە. جا لێرەش هەمان شتە. دادوەری وا دەکات لە ئێمە کردەکانمان دادوەرانە بێت. ئەگەر دادوەری خۆی دادوەر نەبێت ئەوا ئەو کردانەی ئێمەش دەیکەین دادوەرانە نین و ئێمە دادوەر نین لە کردەکان. ئا ئەمە بنەماکەیە، ئەمە بنەماکە و کردەکەیە. کردەیەک دادوەرانەیە. کەسێک کە دەیکا ئەو کردە دەکا ئەوە ئەو کەسە دادوەرە. جا ئەمی کەسەکەی بردووە بۆ کوێ؟ بۆ دادوەری خۆی. ئایا دادوەری دادوەرە؟ بۆ نموونە ئایا دادوەری خۆپارێزە؟ ئەی خۆپارێزی دادوەرە؟ ئەم دوانە دێنێ. تەبعەن ئەمە بۆیە بنەماکە دەکاتە بە فاعل بەکارە بۆ ئەوەمان بۆ ڕوون بکاتەوە کە چۆن خۆپارێزی دادوەرە. مادام دادوەرە کەواتە لەناو خۆپارێزیا چی هەیە؟ دادوەری هەیە. دادوەریش خۆپارێزە، کەواتە لەناو دادوەریا خۆپارێزی هەیە. خۆپارێزیش دادوەرە، کەواتە لەناو خۆپارێزیا دادوەری هەیە، لەناو دادوەریشا خۆپارێزی هەیە. ئەمانە بەو شێوەیە دەیەوێ ئەوەمان نیشان بدا کە ئەسڵی ئەمانە. بۆ نموونە کاتێ ئێمە هەڵسوکەوتێکی دادوەرانە دەکەین دادوەرین. بەڵام بە چی ئەم هەڵسوکەوتە دادوەرانە دەکەین؟ بە دادوەری خۆی. ئێمە هەڵسوکەوتێکی خۆپارێزانە دەکەین خۆپارێزین. بەڵام بە چی ئەم هەڵسوکەوتە خۆپارێزانە دەکەین؟ بە خۆپارێزی. باشە. ئەگەر شتێکمان لێ نا ناو لێ نابێ خۆپارێزی. ئەگەر بە پێی ئەو شتە ئێمە هەڵسوکەوت بکەین، ئایا هەڵسوکەوتەکەمان خۆپارێزییە؟ بێگومان خۆپارێزی نییە. ئێستا شتانێک هەیە بە خۆپارێزی ناوبراون، بە تەقوا ناوبراون، شتانێک هەیە بە تەقوا، ئەمە هەر کەسێک ئەو شتانە بکا ئەوە کەسێکی خۆپارێزە. بەڵام ئەم شتانەی کە وت یانی بە خۆپارێزی زانراون، یانی ئەوەی کە بە خۆ نەک ئەو شتانە، ئەوەی کە بە خۆپارێزی زانراوە خۆپارێزی نییە. یانی ئەوەی بە خۆپارێزی زانراوە خۆپارێز نییە. دەکرێ ئاوا بڵێین کە ئەوەی بە خۆپارێزی زانراوە خۆپارێز نییە، کەواتە کردەکەش کە دەیکەی چییە؟ خۆپارێزانە نییە. جا لێرە سوکرات دەیەوێت شتانێک هەیە ڕوونی کاتەوە. ئێمە شتێک هەیە ناومان ناوە دادوەری لەناو کۆمەڵگا، لەناو مەحکەمەکانە، بەڵام دادوەری خۆی چی نییە؟ دادوەر نییە. کە دادوەری خۆی دادوەر نەبوو کەواتە ئەو کردەیەش کە دەیکەیت کردەیەکی دادوەرانە نییە. بەڵام بە زەرورەت بۆ ئەوەی کردەکەت دادوەرانە بێ دەبێت دادوەریش خۆی دادوەر بێت. یانی ئەوەی کە ناومان ناوە دادوەری پرۆسەیەکە، کارێکە، حاکمێک دەیکا. بە پێی چی؟ بە پێی دادوەری. ئەی دادوەری چییە لە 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 ناو مەحکەمە؟ تاریف بە چی کراوە؟ یاساکان کراوە. ئەگەر یاساکان دادوەر نەبوون ئەوە ئەو کردەیەش کە ئەم دەیکات دادوەرانە نییە. لەبەر ئەوە بۆ ئەوەی کردەیەک دادوەرانە بێت بە زەرورەت دەبێت دادوەری چی بێ؟ دادوەر بێت. یانی ئەو بنەمایە دەبێ ساغ بێت. نابێت شتێکی ترمان هێنابێت بە ناوی دادوەریەوە، لەبەرئەوە شتێکی ترمان هێنا بە ناوی دادوەریەوە ئەو شتەمان ناونا دادوەری ئەوکاتە ئەو شتە دادوەر نییە، وەکو وایە بڵێی یاساکان دادوەرانە نین، ئەو یاسایانەی دانراون حەق نین. جا ئەلێرەوە ئەوی تری ئەوانی تریش دێنێ، ئەگەر دادوەری خۆی دادوەر بوو ئایا دادوەری خۆپارێزە؟ یانی لەناو ئەو بنەمایەیە کە وا دەکا کردەیەک، هەڵسوکەوتێک دادوەرانە بێت، هەر لەناو ئەوە بنەمای خۆپارێزی هەیە؟ ئەگەر بنەمای خۆپارێزی هەبوو، کەواتە دادوەری خۆپارێزە. چۆن دادوەری دادوەرە، لە هەمان کاتیشا چییە؟ خۆپارێزە. ئەگەر دادوەری دادوەر بێت، ڕاستگۆیی ڕاستگۆ بێت، ئەوە دادوەری ڕاستگۆیە، ڕاستگۆییش دادوەر. تەبعەن ئەمە معادەلەیە لای سوکرات بەمە بەم دانانی بە گۆڕینی ئەو بنەمایە بە فاعل کردنی بە فاعل لامان کاتە یانی کردنی بەوەی کە لە پشت فاعلەکەوەیە فاعلەکە کارەکەی پێ دەکا لەگەڵ ئەوەی کە بیکەی بە فاعل لە ڕێگەی ئەمەوە شتێکمان بۆ دەکاتەوە ئەوەی کە بۆمان دەکاتەوە ئەوەیە کە ئێمە گەر بە سادە بیڵێین ئەوە بوو کە لە پێشتر بەر لەوەی وانەکە دەست پێ بکەین لە مناقەشەکان وتمان یانی کەسێک بۆ نموونە دادوەر بێ بە زەرورەت دەبێت چی بێ خۆپارێزیش بێ بەڵام خۆ پارێزیەکەی مەرج نیە دەرکەوت بکا یانی مەرج نیە کردەیەکی خۆ پارێزانە کردەیەکی خۆ پارێزانی لێ بکەوێتەوە ئەگەر هیچ کردەیەکی خۆ پارێزانەشی لێ نەکەوێتەوە ئەوە ئەگەر هاتوو دادوەر بوو هەر خۆ پارێزە بۆچی کردە خۆ پارێزانەکەی لێ نەکەوتوەتەوە چونکە ئەو کردەیە پێویست نەبووە تا لێی بکەوێتەوە بەڵام ئەگەر پێویست بوو ئەوە ئەو کردەیە لێی دەرکەوت دەکا بەڵام دەرکەوت نەکردنی ئەم کردەیە مانای ئەوە نییە کە ئەو کەسە خۆپارێز نییە کەواتە خۆپارێزی دادوەرە یانی هەر ئەم خۆپارێزییە ئەو کردە ئەو کەسە دەکاتە دادوەر کەسێکی دادوەر بێت چۆن دادوەری ئەو کەسە دەکاتە دادوەر خۆپارێزیەکەش بامان شێوە ئەو کەسە دەکاتە دادوەر کەواتە لە بنەما خۆپارێزی و دادوەری چین هەمانن هەمان شتن بنەماکەیان یەکە هەموویان ئەوەن. ئەی ئەوەی کە بنەماکەیە چیە؟ چاکەیە. ئەی کەواتە عەدالەت چیە؟ دادوەری. ناوە بۆ چاکە. ناوێکە لە ناوەکانی چاکە. ئەی خۆپارێزی چیە؟ ناوێکە لە ناوەکانی چاکە. ئەی ئازایەتی چیە؟ ناوێکە لە ناوەکانی چاکە. بەهەمان شێوە فەزیلەتەکانی تریش. ئەی چاکە چیە؟ چاکە ئە ئەوەیە کە وا دەکا ئەو کردەوەیە دادوەرانە بێ، بەخشندانە بێ، فڵانی بێ، فڵانی بێ، فڵانی بێت. کەواتە ئەمانە شتانێکی جیا نین، هەموویان هەڵگری یەک مەعنان. هەموویان بۆ ئەوەن ئەم ئینسانە چاک بێت. یانی چاکبوونی ئەم ئینسانە ئاشکرا دەکەن. یانی مرۆڤێک ئەگەر بەخشندە بێ، هەر چاکبوونەکەی لە ڕێگەی بەخشندەییەوە ئاشکرا بووە، ئەگەر دادوەر بێ، چاکبوونەکەی لە ڕێگەی دادوەرییەوە ئاشکرا بووە، ئەگەر فڵانی بێ لە ڕێگەی فڵانییەوە ئاشکرا بووە. یانی ئەمە وەکوو پسپۆڕییەکان نییە، پیشەییەکان نییە. ئەو ئەساسەی کە هەتە بۆ ئەوەی ئەندازیار بی، ئەوەی کە دەتکا بە ئەندازیار، هەمان ئەوە بێ کە دەتکا بە پزیشک. ئەوەی دەتکا بە ئەندازیار شتێکە و ئەوەی دەتکا بە پزیشک شتێکی ترە، بەڵام ئەوەی کە دەتکا بە دادوەر هەمان ئەوەیە کە دەتکا بە خۆپارێز، هەمان ئەوەیە کە دەتکا بە ئازا، هەمان ئەوەیە کە دەتکا بە دانا، هەمان ئەوەیە کە دەتکا هەتا دوایی. ئا لێرە بنەمای ناسنامە هەیە. یانی هەموو ئەوانە هەمان ئەوە دەنوێنن کە دەینوێنن، هەمان شت دەنوێنن، یانی یەک نوێنن. من وشەی یەک نوێنیم لە شوێنەکە بەکارهێنا بۆ تێگەیشتن لەم مەوزوعە. یەک نوێنی یانی چی؟ یانی یەکتر نوێنی یانی یەکتری دەنوێنن. بەڵام یەک نوێنی یانی دوو شت یەک دەنوێنن. دوو شت یەکێک هەیە دەینوێنن. یانی هەمان نوێنن. دادوەری و بەخشندەیی چین؟ یەک نوێنن، هەمان نوێنن. بەڵام پزیشکی و ئەندازیاری یەک نوێن نین، جیا نوێنن. بۆچی؟ چونکە دوو بنەمای جیاوازیان هەیە. ئەندازیاری ئەندازیارە، بەڵام ئەندازیاری پزیشک نییە ئەگەر بە زمانەکەی سوکرات قسە بکەین یعنی ئەندازیاری ناتکا بە پزیشک ئەندازیاری تەنها دەتکا بە ئەندازیار بەڵام دادوەری چییە؟ خۆپارێزە خۆپارێزیش چییە؟ دادوەرە. بەڵام پزیشکی. ئەندازیار نییە. پزیشکی وەکو زانست، وەکو ئەوەی کە وا دەکا تۆ ئەمە لە پشت هەر کردەیەکی پزیشکیەوە هەیە. یانی بۆ ئەوەی کردەوەیەک کردەوەیەکی پزیشکی بێ، دەبێ سەرچاوەکەی لە کوێوە هاتبێ، لە چیەوە فرمانی وەرگرتبێ؟ لە زانستی پزیشکیەوە. بۆی کردەیەک ئەندازیارانە بێ، دەبێ لە کوێوە سەرچاوەی گرتبێ؟ لە ئەندازیاریەوە سەرچاوەی گرتبێ. بەڵام کردەیەک لە ئەندازیاریەوە سەرچاوەی گرت، کردەیەکی پزیشکی نییە. کردەیەک لە پزیشکیەوە سەرچاوەی گرت، کردەیەکی ئەندازیاری نییە. لا سوکرات دەیەوێ ئەمە ڕۆشن کاتەوە کە چۆن کردەیەکی دادوەرانە بنەماکەی چۆن دادوەریە بە هەمان شێوە چیشە؟ بە هەمان شێوە خۆپارێزیشە، بە هەمان شێوە داناییشە، بە هەمان شێوە هەمان بنەمای فەزیلەتەکانی ترە. هەر لەبەرەوە ئەمە فێر ناکرێ، ئەوەی کە فێر دەکرێ فێرکردنی تایە، ڕاهاتنی تایە، تەنها ئەو شتە فێر دەبی، یعنی ئەم شتە ڕەبتی نییە بە شتەکانی ترەوە و شتانێکی جیان. هەر بۆیە لە بواری زانستا چی کراوە؟ ئەو عەقلانە جیاکراوەتەوە، بەڵام لە بواری ئەخلاقا بۆ نموونە کۆمەڵێ زانستت نییە هەر زانستێکیان ڕەبت بێ بە فەزیلەتێکەوە، بەس لەوەی پیشەیە پیشەییە هەر زانستێک ڕەبتێک بە چیەوە هەیە؟ بە دامەزراندنی توانایەک لە تواناکانی مرۆڤەوە هەیە، ئەو توانایانەی کە بە مومکین تیایەتی. بۆ نموونە لە مەیموونێکا توانای ئەوە نی ئەوەی نییە ببێ بە ئەندازیار، یا توانایە نییە تا ئەم مەیموونە ببێتە ئەندازیار یا ببێتە میوزیکژەن بە مانا تەکنیکیەکەی، یا ببێتە کەسێک قسە بکە یا کەسێکی قسەکەر. بەڵام لە مرۆڤدا ئەمە هەیە. ئەی ئەمە بەچی ئاوای لێ دێ؟ بەو زانستەی کە هەیە. و لێرە پسپۆریەکان جیا دەکرێنەوە، بەڵام لە مەوزوعی ئەخلاقا ئەم پسپۆریانە جیا نەکراونەتەوە. تەبعەن لە کتێبەکەی ئەڕستۆ هاتووە ئەوەی لەسەر ئەخلاقە چەند فەزیلەتێکی هێناوە هەر یەک بە یەک قسەی لەسەر دەکات، بەڵام ئەمە نەبوونەتە زانستێک. بۆچی؟ چونکە ئەخلاق شتێکی فێرکاری نییە. دوای ئەوە سوکرات، کەواتە دادوەری وا بوونی هەیە کە دادوەر بێت. من ئاوا وەڵامی ئەو دەدەمەوە کە پرسیارەکەی لێ کردووین، ئەی تۆش هەمان وەڵامت نادەیتەوە؟ یانی دادوەری وەک بەهرەیەک لەناو ئێمە ئاوا دانراوە، بە زەرورەت ئاوا دانراوە، یانی ئاوا هاتووەتە بوون وەک بەهرەیەک کە دادوەر بێ، یانی ناتوانێ دادوەر نەبێت. بە مانایەکی تر ئەو بەهرەیە کاتێک کە کارا دەبێ، و ئەو کردەیەی ڕەبت دەبێ بەم بەهرەیەوە بە زەرورەت نابێ کردەوەیەکی کردەیەکی دادوەرانە نەبێت یانی بە زەرورەت کردەیەکی دادوەرانەیە. بەهەمان شێوە بۆ نموونە خۆپارێزی خۆپارێزی بەو شێوەی کە لەناو ئێمە دانراوە خۆپارێزە. بۆیە کردەیەک کە ڕەبت دەبێ بەم خۆپارێزیەوە یانی بە سروشت خۆپارێزی لە خۆیا خۆپارێزە. بۆیە کردەیەک ڕەبت دەبێ بەم بەهرەیەوە یەکسەر ئەو کردە بە زەرورەت بە ناچاری یانی هەر دەبێ چی بێت؟ کردەیەکی خۆپارێزانە بێ. یانی ناکرێ کردەیەک سەرچاوەی لە خۆپارێزیەوە گرتبێ خۆپارێزانە نەبێ. ئەمە وەکو ئەوە وایە فەزیلەتەکە کردەکە بکا نەک ئێمە. وەکو ئەوە وایە ئەو فەزیلەتە کارای کردەکە بێت. کە دەڵێین خۆپارێزی وەکو وایە خۆپارێزی پارێزەکەی کردبێ نەک ئێمە. خۆپارێزی پارێزەکەی کردووە. خۆپارێزی ئێمەی بەکار هێناوە، یانی ئێمە شتێکین بەدەستی خۆپارێزیەوە تا خۆپارێز بێت. دەستی من شتێکە بە دەست خۆپارێزیەوە نایەڵێ ئاوا بیبەم و یا ئا دەستێک بۆ وەی خۆپارێز بێت. ئەگەر ئاوا بیری لێکەینەوە لەوە تێدەگەین کە خۆپارێزی خۆپارێزە. ئەو کاتە خۆپارێزی خۆپارێزە یانی چی؟ یانی ئێمە دەچینە دەرەوە، ئێمە وەکوو جەستە تەبان. ئەو کاتە وجودی ئێمە هەر خودی خۆپارێزیەکە خۆیەتی. چونکە خۆپارێزی وتمان بوونە، یانی من لێرەوە دەبم بە کەسێکی خۆپارێز، یانی هەر دەبمە خودی خۆپارێزی خۆی. لەبەرئەوە هەموو کردەیەکی من لە کوێوە سەرچاوە دەگرێ؟ لە خۆپارێزیەکەوە دەگرێ. خۆپارێزیش کاتێ ئەم کردەیە بە من دەکا. چی دەکا؟ خۆپارێزانە دەیکا. کەواتە خۆپارێزی چیە؟ خۆپارێزە. دادوەری کە لە منا پێدەگات، کردەیەکی من ڕەبت دەبێ بەم خۆ دادوەریەوە، ئەم دادوەریە وا دەکا کە ئەم کردەیە کردەیەکی دادوەرانە بێ. کەواتە دادوەری دادوەرە. بەڵام لە عەینی کاتیشا دادوەری چیە؟ خۆپارێزە. لە هەمان کاتیشا خۆپارێزی چیە؟ دادوەرە. یانی ئەگەر خۆپارێزی وا دەکات ئەو کردەوەی کە من دەیکەم هەر خۆپارێزی وا دەکات کە کردەیەکی خۆپارێزانە بێت. وەکو چۆن دادوەری وا دەکا دادوەرانە بێت. لەبەرەوە ئەم کردانە کە دەکرێن ئەو بەرانە کە لە ناو ئێمە هەن کردەکانی ئێمەی پێوە ڕەبت دەبێ هەموویان هەمان ئەوە دەکەن کە هەیە ئەوەی کە دەیکەن چییە چاکە کەواتە لە هەر بەهرەمەندیەک کردەیەک کەوتەوە کردە کردەیەکی چاکە و لە چاکەوە سەرچاوەی گرتووە. ئەڵێ ئەگەر دوای ئەوە لێی پرسین خۆپارێزی لای ئێوە شتە من پێم وایە دەڵێن شتە یانی ئێمە هەردووکمان دەڵێن شتە پرۆتاگۆراس ئەویش دەڵێ وایە شتە تەبەن ئەوە دەڵێ شتە بۆەوەی شتەکەمان بۆ ڕوونکاتەوە گەر پرسی باشە ئەو شتە لای ئێوە بە سروشتی خۆی بوونی وایە کە خۆپارێز بێت یانی خۆپارێزی بەوەی کە لەناو ئێمە خۆمانا دانراوە هەر بە سروشت وایە کە خۆپارێز بێت، بە زەرورەت وایە، بە زەرورەتی تەبیعی وایە کە خۆ پارێز بێت، ناتوانێت خۆپارێز نەبێت. من لە وەڵامی ئەمەدا لێی توڕە دەبم و پێی دەڵێم هاوڕێ جوان قسە بکە، کوا شتێک هەیە خۆپارێز بێت گەر خۆپارێزی خۆی خۆپارێز نەبێت؟ یانی ئەگەر خۆپارێزی خۆی خۆپارێز نەبێ ئەوە هیچ کردەیەک نییە خۆپارێزانە بێت. ئەگەر خۆپارێزی فەساد بێت ئەگەر خۆپارێزی فاسد بێت ئەوە چییە؟ ئەوە هیچ کردەیەکمان نییە خۆپارێز بێت ئەوە هەیە دەڵێن ئەگەر خوێ وا لە شتێک دەکا بیپارێزێت بەڵام ئەگەر خوێکە خۆی فاسد بوو ئەوە تەواوی ترتی هیچ شتێک ئەو شتانەش کە هەن ناپارێزێت لەبەر ئەوە کاتێک خۆپارێزی خۆی خۆپارێز نییە ئەو کاتە چییە؟ ئەو کاتە هیچ کردەوەیەکی خۆپارێزە خۆپارێزانە لە مرۆڤ نابینی. خۆپارێزی دەبێت لە مرۆڤا خۆپارێز بێت تا کردە مرۆییەکانیش چی بن؟ کردەی خۆپارێزانە بن. دادوەری لە مرۆڤدا دەبێت دادوەر بێت. ئێستا ئێمە دادوەریمان هەیە دادوەر نیە وایە؟ یعنی دەزگایەکمان هەیە بە ناوی دادوەری بەڵام ئەم داد دەزگایە دادوەر نییە یعنی کردەی نادادوەرانەی لێ دەکەوێتەوە لەوانەیە کردەی دادوەرانەشی لێ بکەوێتەوە بەڵام ئەگەر یەک کردەی نادادوەرانەشی لێ بکەوێتەوە ئەوە یانی چی؟ یانی دادوەر نییە. بەڵام دادوەری لەناو ئێمە چییە؟ دادوەرە و هیچ کردەیەکی دادوەرانەی نییە کە کردەی ئەو بێت. لەبەرئەوە بە زەرورەت کاتێک لە دادوەریەوە کردەیە کرا و کردەیە کردەیەکی دادوەرانەیە، لە خۆپارێزیشەوە کرا کردەیەکی خۆپارێزانەیە. ئەڵێ بە دڵنیاییەوە. ئەی دوای ئەمە گەر وتی باشە ئێوە چۆن شتێکی تر دەڵێن یان من هەڵە لێتان تێگەیشتوم من وام زانی ئێوە دەڵێن پەیوەندی ببورن بزانم ئا پەیوەندی نێوان بەشەکانی چاکە ئاوایە کە هیچیان لە هیچیان ناچن گەر ئەو کەسە ئەم قسەیە بکات ئەوە من لای خۆمەوە پێی دەڵێم ئەوەی بیستوتە هەر ئەوەیە و باشت بیستووە بەڵام گەر پێت وابێ ئەوە من وتومە ئەوە باڵە تێگەیشتوی چونکە ئەوەی وای وتوە پرۆتاگۆراسە من تەنها پرسیارم کردووە باشە گەر دوای ئەوە ڕووی کردە تۆ و وتی پرۆتاگۆراس ڕاستە تۆ وتوتە هیچ بەشێکی چاکە لە بەشەکانی تر ناچێت ئەمە قسەی تۆیە ئەو کاتە تۆ چ وەڵامێکی دەدەیتەوە سوکرات پێویستە پێی بڵێم وام وتووە یانی وتومە ئەو شتانە فەزیلەتەکان ڕەبتیان بە یەکەوە نیە و لەکتر ناچن باشە گەر لەسەر ئەوە هاوڕا بووین چ وەڵامێکی دەدەیتەوە گەر پرسی ئایا نابێت خۆپارێزی دادوەر بێت و نابێت دادوەر دادوەری خۆپارێز بێت و دەکرێت خۆ نەپارێز بێت؟ یانی دەکرێت کردەیەکی دادوەرانە کردەیەک خۆ پارێزانە بێت؟ ئەی تۆ کە خۆت نەپاراست لە لەوەی کە ناحەقی بکەی یانی چی؟ ئەگەر کردەکە پارێزی تیا نەبوو دەتوانێت دادوەر بێ؟ کە پارێزی تیا نەبوو یانی چی؟ یانی ستەمی کردووە یانی تێ شتێکەیە تێی پەڕاندووە. کەواتە بە ناچاری بۆ ئەوەی ئەمە دادوەر بێ دەبێت لە عەینی کاتیشا چی بێ؟ پارێزی تیا بێ کردەکە. یانی بۆ ئەوەی من شتێک هەیە دادوەرانە مامەڵەی لەگەڵ کەم دە عەینی کاتیشا دەبێ کاتێک ئەم کردەیە ئەنجام دەدەم لە لایەکی ترەوە کە شتێک ڕەبتی بەمەوە نیە زەرەرمەند نەبێت. یانی من دەبێ ئەم شتانە بپارێزم تا ئەمە بۆ نمونە سزایەکە بیگەیەنم. دەبێت بەهۆی ئەم سزایەوە من ستەمێکی تر نەکەم. لەبەرئەوە لە ڕاستیا کاتێ تۆ دەتەوێت یانی حەق بی لە شوێنێکە قورسیەکە لەویا نیە کە حەق بی یا دادوەر بی قورسیەکە لەویایە کە خۆپارێز نەبی یانی خۆپارێز بیت چونکە ئەوەی کە ناڕەحەتە بیپارێزی ئەوەی کە ناڕەحەتە ئەوەیە کە بیپارێزی ئەوەیە کە بەهۆی ئەمەوە شتێکی تر ناحەقی نەکەی بەرامبەر شتێکی تر. زۆر جار ئێمە دەکەوینە شوێنێک شتێک هەیە دەستمان دەبەسێتەوە لەبەر ئەوە دەزانین ئەگەر ئەم شتە بکەین ناحەقی لە شوێنێکی تر دەکەین کە لەوانەیە ڕەبتی بەم شتەوە نەبێت. کاتێک ئەم شتە ناکەین لە کاتێکا هەست دەکەین حەقە بیکەین ئەوە بەپێی بنەمای چی کردوومان نەمان کردووە بەپێی بنەمای خۆپارێزی. یانی لێرە خۆپارێزی نایەڵێ ئێمە لەویا ئەو کردەیە ئەنجام بدەین. بۆیە هەتا زەمانی ئەمەمان بۆ نەکا نابێ کردەکە ئەنجام بەین، چونکە کردەکەمان ئەنجام دا، ڕاستە ئێمە دەمانەوێ شتێک بگەڕێنینەوە شوێنی خۆی، بەڵام لە کاتی گەڕانەوەی ئەم شتە بۆ شوێنەکەی خۆی چی ڕوودەدا؟ شتێکی تر لە شوێنی خۆی دەردەچێت. بۆ ئەوەی ئەم شتە لە شوێنی خۆی دەرنەچێت، چونکە کاتێ تۆ ئەم شتە دەخەیتەوە شوێنی خۆی بەمە شتێکی تر لە شوێنەکەی خۆی دەرچێت چیت کرد؟ یانی شتەکانت تێکدا تۆ شتت چاک نەکرد و بۆ کاتێک ئەم کردەیەی تۆ کردەیەکی بۆ نمونە دانایانەیە دانا بەو مانایی شتەکان دەتوانێت لە شوێنی خۆیا دانێت کاتێ ئەم شتێکی لە شوێنێک دانا شتانێکی تر بەهۆی دانانی ئەم شتەوە لەو شوێنە لا نەدرێن لە شوێنەکەی خۆیان. کەواتە لێرە پێویستی بە چیە؟ پێویستی بە پارێزە. لەبەرەوە پارێز لێرە ئاسان سەختترە لە لاخستنەوە لەوەی کە ئەم شتە بخەیتەوە جێگەی خۆی. ئەمە ئاسانە بیخەیتەوە جێگەی خۆی. ئەوەی خەتەرە و ئەوەی ئاسان نییە ئەوەیە کاتێ تۆ ئەمە دەخەیتەوە جێگەی خۆی شتانێکی ترەیە لە جێگەی خۆیان دەرنەچن. ئەمە گەر نمونەیەکین بێنینەوە زمانی کۆمەڵایەتی باو تەنها بۆ ئەوەی بزانین ئەم مەوزوعە چۆنە بۆ نمونە تۆ لە ناو عایلەیەکیت شتێکەیە کراوە تۆ دەتەوێت شتێکەیە بیکەیت و دەزانی ئەم شتە ئەگەر بیکەی لە جێگەی خۆیەتی بەڵام دەزانی ئەم شتە ئەگەر بکەی لەبەرەوە شتانێکی تایە شاراوەیە شتانێکی کەسانێکی تر هەن، کەسەکانی تر ئەوانەی کە لە دەوروبەرتن، دەبیتە هۆکاری ئەوەی کە بە لایەنی کەمەوە ئەوان بەهۆی ئەوەی کە نازانن ئەم شتە ئاوایە حدودی خۆیان ببەزێنن یانی ستەم بکەن. یانی پارێزەرەوە نییە تۆ خۆت ستەم نەکەی ئەوەشە کە نەبیتە زەمینە بۆ ستەمی ئەوانی تر بۆ ئەوەی ئەوان تووشی ستەم بکەیت. لەبەرئەوە ئەمانە هەمووی ڕەبتن بە یەکەوە یانی وردیەکی زۆر لێرە هەیە لەبەرئەوە عەدالەت پێویستی بە خۆپارێزیە خۆپارێزیش پێویستی بە عەدالەتە بۆیە عەدالەت بە زەرورەت دەبێت چی بێ خۆپارێز بێ خۆپارێزیش بە زەرورەت دەبێ عادل بێت کەواتە نەگەر پەیوەندیان بە یەکەوە نییە ئەمانە چین یەکن لە ئەساسا لە بنەمادا یەکن. یانی کردەیەکی خۆپارێزانە هەر کردەیەکی عادلانەیە هەمان کردەی عادلانە بۆ کردەیەکی عادلانە هەمان کردەیەکی خۆپارێزانەیە بۆچی چونکە ئەو ناوەڕۆکەی کە هەڵیان گرتووە هەردوو کردەکە چییە هەمان ناوەڕۆکە وام ناوەڕۆکە ڕەبتی بە فرمانەکەوە هەیە ئەو فرمانەی بە چاکە هەیە فرمانەکە یەکە بەڵام دەرکەوتنەکانی جیاوازن. ئەوە تەواو دەبن. ئەڵێ من وا وەڵامی دەمەوە گومانی تیا نییە دادوەری هەمان ئەوەیە کە خۆپارێزییە یان نزیکە لێیەوە، لەوە دڵنیام دادوەری لە خۆپارێزی دەچێت و خۆپارێزیش لە دادوەری. ئایا تۆ ڕازی دەبیت لە بری تۆ ئاوا وەڵامی ئەو کەسە بدەمەوە؟ ئەوە بە پرۆتاگۆراس دەڵێ. ئەویش دەڵێ، سوکرات مەسەلەکە هەروا ئاسان نییە. لەوەدا لەگەڵتا هاوڕابم، ئاسان نییە لەوەدا لەگەڵتا هاوڕابم کە دادوەری خۆپارێزە و خۆپارێزیش دادوەرە. پێم وایە جیاوازی لە نێوانیاندا هەیە. گەر وامان دانا دادوەری خۆپارێزە و خۆپارێزی دادوەرە، ئیتر چ جیاوازییەک لە نێوانیاندا هەیە؟ کام دوانە یەک بن کەواتە جیاوازی کوە؟